کە خەلکی تێکۆشەری سنوورەکە تیادا حوکمدا بکات و بەتایبەتی ئەو هێزانەی کە مێژوویان هەیە و یەکێتی نیشتمانی کوردستان. ئێمەمانان شایەنی ئەوەی دەبینین کە لە زاخۆ ڕۆڵی و پێگەی خۆمان هەبێت، چونکە مێژووی زاخۆ و شادی و پێشبرکەکانی شایەتی ئەوە دەن یەکێتی نیشتمانی کوردستان چ هێزێک بووە لەم سنوورە. بۆیە هەڤاڵان، خوشک و برایانی خۆشەویست، ئێمە لەبەردەم هەڵبژاردنێکی چارەنووسسازداین. ئەم هەڵبژاردنە خواستی جەماوەری گەلانی عێراق بووە بە گشتی و لە ژێر گوشاری جەماوەری عێراقا حکومەتی عێراق و پەرلەمانی عێراق بڕیاری دا هەڵبژاردنی پێشوەختە بکرێت.